لە قەزای کلاری ناوەندی دارەی گەرمیان بە بەشداری ژمارەیەکی زۆری هاوڵاتیان شانۆی پەیکەری نمایشکرا. شانۆکە لەلایەن نووسەرێکی ئێرانییەوە نووسراوە و پاس لە درڕندەی مرۆڤ دەکات بەرامبەر خودی خۆی و هاژەڵەکانی دەوروبەری. دەرهێنەرێکی شانۆش باس لەوە دەکات کە لە گەرمیاندا شوێنێکی تایبەت نییە بۆ نمایشکردنی شانۆ. شانۆی پەیکەریش لەلایەن 11 نمایشکارەوە نمایشکرا. دیارە نووسینەکە نووسەرێکی ئێرانییە وەرگێڕانێکی عومەر عەبدولکەریمە و من کارم بە شێوازێکی ساتووری بە شێوازێکی کۆمیدی و جدی کارم تیا کردووە. بۆیە بینەرەکە ئەم دوو ڕۆژە بینەرێکی زۆر زۆر باش ئامادە بوو، بینەرێکەش زۆر ڕازی بوون لێمان و ئەوەی ئەمێنێتەوە ئێمە لەم شارەدا ئەرکە لەسەرمان کە شانۆ بەردەوام خزمەتکەین، بەردەوام لە خزمەتی شانۆ بین. شوێنی تایبەت بە نمایشی شانۆ ڕاستەکەی نییە لە کەلارە، بەڵام ئەوەی کە ناوەندی وەرزش و لاوانی کەلار هەیە ئەم هۆڵە بە سپاسەوە ئێمە پێیانداین. هۆڵی ڕۆشنبیری گشتیشەوان بۆ ماوەیەک پێیانیانداین بۆ پرۆڤا ئەگینا وەکو هۆڵێکی تایبەت بە شانۆ هەتا ئێستا تا ئەم دەخەیە بوونی نییە. نووسینەکە ناوی پەیکەرە، دەقەکە باس لە دەقی درڕندەی مرۆڤەکە. مرۆڤ لە دەوروبەری خۆیە درڕندەیە، تەنانەت بۆ ئاژەڵەکانیش، بۆ دەوروبەری خۆی، بەرامبەر ئاژەڵ، بەرامبەر خودی خۆی، تەنانەت لە ناو خۆشیانە مرۆڤ. ئێمە ئەوەمان پیشاندا، ئەوەمان پێشکەش بە بینەر کرد درڕندەی مرۆڤ پیشاندات. بینەران و شانۆکارانیش باس لەوە دەکەن کە بوونی شانۆ لە ئێستادا پێویستە و گرنگە بۆ دۆخی ئێستای هاوڵاتیان. بینەرێکاتم بۆ بینین ئەم نمایشە بەڕاستی نمایشێکی باش بوو، دەستخۆشی لە ئەکتەرەکان و لە دەرهێنەری شانۆکەشەکەم. بۆ ئێستای ئەم دۆخا بەڕاستی ئەم زۆرە نمایشانە پێویستە بۆ ئەوەی بینەران و ئەو خەڵکەش لەو جەنجاڵی ژیان دوور بکەونەوە و کاتێکی ئارام لێرە بەسەر بەرن. شانۆ لە هەموو کاتێکا پێویستە، بزات وە بەتایبەت لە ئێستا، چونکە شانۆ هەمیشە گۆڕانکاری دروست کردووە لە وڵاتانی تر و بگرە لە وڵاتی خۆشمانە گەبگەڕێنەوە بۆ مێژوو. ڕاستە ئێستا وڵات بە قەیرانێکی خراپاتیە پەڕێ ڕەنگە و دەرگایانە لە سەر ژیانی خەڵکدا خراپە بۆ بژێوی ژیانیان شانۆشی گرتوێتەوە. بەڵام من بە ڕێی من ئێستا شانۆ پێویستە بۆی لە ڕێگەی شانۆ گۆڕانکاری گەورە لە وڵاتە دروستکەین. لە زۆربەی وڵاتانی جیاندا هونەری شانۆ گرنگیەکی تایبەتی پێدەدێت و لە ڕێگەی ئەو هونەرەوە بە شێوەیەکی قسەی تەنس ئامێز و چەندین جوڵەی پێکەنی ناوی هەم دڵی بینەرانی خۆش دەکات و هەمیش کێشە و مەعاناتی ئەو هاوڵاتیانە دەگەیەنێت. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.